بەناوی خوای گەورە و میهرەبان. سڵاوی خواتان لێبێ قوتابیانی خۆشەویست. من مامۆستا ئیسماعیل ئامەدی، کلیڤەری ناحکومی، پسپۆری بابەتی زیندەزانی پۆلی 12. بەڵێ قوتابیانی خۆشەویست، لەوانەی ئەوڕۆدا باس لە جۆرێکی دیکەی دەرمانەکان دەکەین کە ئەویش بریتیە لە کحول. کحول دەرمانێکی چیە؟ دەرمانێکی وەستێنەرە، واتە چاڵاکی کۆئەندامی دەمار لاواز دەکات، واتە کەم دەکاتەوە، واتە active ی ناکات. ئەمە دەرسی ڕابردوو باسمان لە کۆکاین کرد. کۆکاین گوتمان دەرمانەیەکی وریاکەرەوەیە بە پلەیەکی بەرز، واتە زۆر بە خێرایی دەبێت هۆی ئاڵۆدەبوون، بەڵام چاڵاکی کۆئەندامی دەمار active دەکات، واتە چاڵاک دەکات، واتە بەرز دەکاتەوە. بەڵام بە پێچەوانەوەی دەرمانە وەستێنەرەکان کە بریتین لە کحول و ئازار شکێنەکان یاخود دەتوانین بڵێن هێمنکەرەوەکان، ئەمانە چاڵاکی کۆئەندامی دەمار لاواز دەکەن، واتە سستی دەکەن. کەواتە بابەتی ئەوڕۆمان بریتیە لە کحول. کحول مادەیەکی وەستێنەرە، واتە دەرمانێکی وەستێنەرە. مانای چیە وەستێنەرە؟ واتە دەبێتە هۆی ئاڵۆدەبوون، واتە کاریگەری دەمارە کۆئەندام کەم دەکاتەوە، چاڵاکی ناکات، واتە هادئی دەکاتەوە، هێمنی دەکاتەوە. کەواتە مادەیەکی وەستێنەرە دەبێت هۆی ئاڵۆدەبوون. کەواتە زۆر جار قوتابیان پرسیار دەکەن مامۆستا ئایا کحول دەبێتە هۆی ئاڵۆدەبوون؟ بەڵێ، زۆر خواردنەوەی کحول دەبێتە ئاڵۆدەبوون، وەی لێدێ مرۆڤەکە ناتوانێت وازی لێ بهێنێت. کەواتە ئەمەش ئاڵۆدەبوونە. کاریگەری خواردنەوەی کحول. ئێستا باس لە کاریگەریە گشتیەکانی خواردنەوەی کحول دەکەین لەسەر لەشی مرۆڤ کاتێک کە بە بەردەوامی بخواتەوە. یەکەم جار کاریگەری کحول لە لەشی مرۆڤ چیە؟ چاڵاکی کۆئەندامی دەمار کەم دەکاتەوە، واتە لاوازی دەکات، واتە سستی دەکات. دووەمیان ورژمی خوێن. ئەمە زۆر زۆر گرنگە قوتابیانی خۆشەویست، ئەم پێنج خاڵە زۆر زۆر گرنگە. ورژمی خوێن بۆ پێست زیاد دەکات، یعنی ئەوانەی کە مەشروبات زیاتر دەخۆنەوە ئەمانە وریژمی خوێن بۆ چ؟ بۆ پێست زیاد دەکات، واتە بۆ پێست زیاد دەکات، بەڵام وروژمی خۆن بۆ ئەندامەکانی ناوەوە کەم دەکاتەوە. کەواتە کە وریژمی خوێن بۆ ئەندامەکانی ناوە کەم بۆیە دەبێت هۆی دابەزینی پلەی گەرمی لەش. بۆ؟ چونکە وریژمی خوێن بۆ پێست زیادی کرد بەڵام بۆ ئەندامەکانی ناوە کەمی کرد، کەواتە لەو حاڵەتەدا دەتوانین بڵێن دەبێت هۆی پلەی گەرمی لەش دادەبەزێت. ئەمە خاڵی دووەم. خاڵی سێیەم کاریگەریەکانی کحول. کاریگەریەکانی کحول وا لە گورچیلەکان دەکات، گورچیلەکانی مرۆڤ ئێمە دەزانین لە باری ئاساییدا بڕێکی زۆر لە ئاو دەمژنەوە، کەواتە بۆیە مرۆڤ یعنی ئەگەر بێت و گورچیلەکانی مرۆڤ ئەگەر ئەو سیفەتەی تایبەتمەندەی مژینەوەی ئاویان نەبایە مرۆڤ بە بەردەوامی دەبایە ئاو بخواتەوە، یعنی ڕێژەیەکی زۆر ئاوی دەکردە دەرەوە لە ڕێگەی میز و دەبایە بەردەوام تەعویزی ئەم بڕە ئاوە بکاتەوە لە ڕێگەی ئاو خواردنەوە. بەڵام گورچیلەکانی مرۆڤ ئەمانە چ دەکەن؟ ڕێژەیەکی زۆر ئاو دەمژنەوە لەم پاشماوە دەمژنەوە دووبارە دەگەڕێنەوە بۆ خوێن. بەڵام ئەوانەی کە کحول دەخۆنەوە کاریگەری ئەم مادەیە ئەم کحولە کار دەکاتە سەر گورچیلەکان، وا لە گورچیلەکان دەکات کە بڕێکی زۆر ئاو دەربکەنە دەرەوە لە ڕێگەی میز بکەنە دەرەوە، بەمەش لە کۆتاییدا دەبێتە هۆی وشکبوونەوەی گورچیلەکان. کەواتە کاریگەریەکەی چیە؟ دەرێ کاریگەری کحول وا لە گورچیلەکان دەکات کە بڕێکی زیاتر لە ئاو دەربکەن بچێتە دەرەوە، بۆ ئەمەش دەبێتە هۆی چێ؟ وشکبوونەوەی گورچیلەکان. ئەم خاڵە زۆر زۆر گرنگە. خاڵی چوارەم دەرێ بەردەوام خواردنەوەی کحول، بەردەوام خواردنەوەی کحول دەبێتە هۆی ڕێگرتن لە چێ؟ لە قسەکردن، واتە دوان، وەروە دواکەوتن لە وەڵامدانەوە، یعنی پرسیارێکی لێ بکەی لەوانەیە ماوەیەکی پێ بچێت تاکو وەڵام بداتەوە، یاخۆ لە کاتی قسەکردن ناتوانێت قسەی ئاسایی وەکو مرۆڤ بکاتن. کەواتە بەردەوام خواردنەوەی کحول دەبێتە هۆی ڕێگرتن لە ڕێکخستنی جولە، حەتا ڕۆیشتنیشی وەکو مرۆڤێکی ئاسایی نابێت، لەوانەیە بەلادا دەچێت، تەوازنی لەشی هەمووی تێک دەچێت. ڕێکخستنی جولە، ڕێگرتن لە ڕێکخستنی جولە و هەروەها زمانگرتن و هەروەها دواکەوتن لە وەڵام دانەوە. خاڵی پێنجەممان هەیە، ئەمەش گرینگە، دەرێ خواردنەوەی کحول دەبێتە هۆی کەمکردنەوەی تێکڕای هەناسەدان. کاتێک کە مرۆڤ کحول زیاد لە حەدی خۆی دەخواتەوە، بەردەوام دەخواتەوە، دەبێتە هۆی گرانی هەناسەدان، کەواتە لە کۆتاییدا ئەگەری مردنی هەیە. لە سەرەتادا تەماشا دەکەینێ بەرز دەبێت، بەڵام لە کۆتاییدا هەناسەدانی چی دەکات؟ کەم دەبێتەوە، دەبێتە هۆی کەمکردنەوەی تێکڕای هەناسەدان دوای بەرزکردنەوەی لە سەرەتادا. یعنی لە سەرەتادا کە کحول بەکاردێنێت کرداری هەناسەدان بەرز دەبێتەوە، بەڵام دوای ماوەیەکی کرداری هەناسەدان سست دەبێت تاکو دەبەستێت، کەواتە بە مردن کۆتایی پێدێت. بەڵێ توندی کاریگەریەکانی کحول. ئێستا ئەم پێنج خاڵە کاریگەریەکانی کحول بوو لەسەر مرۆڤدا. ئێستا دێینە سەر توندی کاریگەریەکانی کحول. واتە توندی کاریگەریەکانی کحول یعنی نسبەی کحول لە لەشی ئینساندا تا چ حدێک، تا چ خەستیەک زەرەری هەیە و تا چ حدێک دەتوانین بڵێم زەرەرەکانی کەمترە، زیانەکانی کەمترە. توندی کاریگەریەکانی کحول لە لەشی مرۆڤدا لەسەر چی بەندە؟ توندی کاریگەریەکانی کحول لەسەر لەشی مرۆڤدا بەندە لەسەر خەستی ئەلکحول لە خوێن، پێی دەڵێن Blood Alcohol Concentration، BAC پێ دەڵێن، کەواتە لەو حاڵەتەدا ئەمە BAC Blood Alcohol Concentration واتە تەرکیزی کحول، واتە خەستی کحول لە خوێن. هەرچەندە خەستی کحول لە خوێندا بەرزتر بێت کاریگەریەکەی زیانەکەی لەسەر لەشی مرۆڤدا زیاترە، هەروەکو لە نمونەیەدا باسی کردووە. دەرێ کاتێک خەستی کحول لە خوێندا دەگاتە O point 30 واتە دەکاتە O point سێ یاخۆ O point سی با بڵێین زیاتر لەوانەیە ببێت هۆی لەهۆشچون کەواتە کاتێک کە O point سێ بوو یاخۆ O point سی بوو لەو حاڵەتەدا مرۆڤەکە تووشی لەهۆشچون دەبێت کەواتە لەخۆ دەچێت بەڵام ئەگەر پلەکەی خەستەکەی زیاتر بێت ببێتە O point 5 واتە O point 5 یاخۆ 50 لەوانەیە کوژەر بێت کەواتە ئەمە ئەگەر بێت و خەستی کحول لە O point 5 بێت کوژەرە بەڵام لە O point 3 ئەمە بارێکە لە هۆشچوونە ئەمەش دەگەرێتەوە بۆ ڕێژەی خەستی کحولەکە لە مرۆڤدا تاکو ڕێژەی خەستەکە زیاتر بێت زیانەکەی زیاترە تاکو کەمتر بێت زیانەکەی کەمتر دەبێتەوە. پرسیارێکمان هەیە دەرێ ئایا کحول ڕۆڵی لە ڕوودانی کارلێکە زیانبەخشەکانی دەرماندا هەیە؟ بەڵێ. یعنی زۆر کەسمان هەیە دەبینین دەرمان وەردەگری یعنی دەرمان هەیە بەردەوام نەخۆشە دەرمان وەرەگری کە کحولیش دەخواتەوە کەواتە ئەم کحولە کار لەگەر دەرمانەکاندا یەک دەگرێت ئەم یەکگرتنە دەبێت و کەڵەکەبوون لەسەر کۆئەندامی هەناسە کەواتە لەوانەیە بە مردن کۆتایی پێ بێت. دەرێ بەرێ کحول ڕۆڵی لە کاریگەری زیانبەخشەکانی دەرمان هەیە. لە کارلێکە زیانبەخشەکانی دەرماندا هەیە، بۆ نموونە کاتی یەکگرتنی کحول لەگەڵ دەرمانێکی دیکەی وەستێنەردا، یانی کابرا نەخۆشیەکی هەیە دکتۆر دەرمانێکی وەستێنەری بۆ نووسیوە، کاتێک کە کحولیش دەخواتەوە ئەم کحولە لەگەڵ دەرمانە وەستێنەرەکە کارلێک دەکەن، بزانین چی ڕوودات، لەوانەیە کاریگەریە کەڵەکەبووەکانی ببێتە هۆی کەمکردنەوەی کاری کۆئەندامی هەناسە، کەواتە لەوانەیە بە مردنیش کۆتای بێت، کەواتە لە کاتی وەرگرتنی دەرمانە وەستێنەرەکان نابێت بە هیچ شێوەیەک کحول بەکاربهێنرێت، بۆ؟ چونکە ئەم دوانە دەبنە هۆی کاریگەری کەمکردنەوەی تێکڕای کرداری هەناسە و لەوانەیە بە مردنیش کۆتایی پێبێت. خواردنەوەی کحول بۆ ئافرەت لە کاتی سکپڕیدا، هەر ئەمە زۆر زۆر مەترسیدارە، ئەو ئافرەتانەی کە سکپڕن بە هیچ شێوەیەک نابێت دەبێت دوور بکەونەوە لە بەکارهێنانی خواردنەوەی دەرما کحول، بۆ؟ زیانەکانیش ئێستا باس دەکەین. دەرێ خواردنەوەی کحول لە کاتی سکپڕیدا لە ئافرەتی سکپڕدا دەبێتە هۆی دیاردەیەک پێی دەرێن چێ؟ کحولە دیاردەی کۆرپەلەیی، چونکە ئەم کحولە ڕاستەوخۆ هەموومان دەزانین ئەو ئافرەتە لە ڕێگەی ناوکە پەتکەوە بە کۆرپەلەکەوە بەندە، وێڵاشە ئینجا ناوکە پەتکە ئینجا کۆرپەلەکەیە، ئەم ئافرەتە چ خۆراکیش دەخوا ئەم خۆراکە لە ڕێگەی وێڵاشەوە لە ڕێگەی ناوکە پەتکەوە بۆ منداڵەکە دەگوازێتەوە، کەواتە ئەم کحولەش بەدەر نییە لە مادەکانی دیکە دەگوازێتەوە بۆ ناو لەشی کۆرپەلەکە، لەو حاڵەتەدا کۆرپەلەکە تووشی دیاردەیەک دەبێت پێی دەلێن کحولە دیاردەی کۆرپەلەیی، کحولە دیاردەی کۆرپەلەیش ئەو دیاردەیە لە کۆرپەلەکاندا ڕوودەدات دەبێتە هۆی ناتەواوی ناتەواوی لە باری جەستەیی مرۆڤەکە، کۆرپەلەکە، ناتەواوی لە ئاستی زیرەکی، لە ئاستی مێشک، کەواتە ناتەواوی هەم لە لەشی دەبێت لە توانای بیرکردنەوە هەم لە توانای یاخود ببێن ناتەواوی لە ئاستی جەستەیی کۆرپەلەکەدا دەبێت. کەواتە خواردنەوەی کحول لەلایەن دایکەکەوە لە ماوەی سکپردا بە زۆری منداڵەکان تووشی دیاردەیەک دەبن پێی دەلێن چ؟ کحولە دیاردەی کۆرپەلەی. کحولە دیاردەی کۆرپەلەیش واتە ناتەواوی لە باری لەشی واتە جەستەیی یان بیری، فکری، یاخۆ ڕەفتار و هەروە فێربوون. لە داهاتوودا ئەم منداڵە هەتا لە قوتابخانەدا لەوانەیە توانای ئاستی فێربوونی لەوانەیە کەمتر بێت، لەوانەشە لەشی ناتەواویەک لە لەشی یاخود جەستەیی ڕووبدات. پرسیارێکی ڕاهێنانمان هەیە، ئەم پرسیارەش گرینگە، ئایا پەیوەندی هەیە لە نێوان ئایا ڕێژەی کحول لە لەشدا، BAC، لەگەڵ زیادبوون یان کەمبوونەوەی کێش لە لەشدا بەرز بێتەوە؟ ئایا لێرانە پەیوەندیەک هەیە لە نێوان خواردنەوەی کحول لە نێوان بۆ نەم دوو کەس یەکێکیان وەزنی واتە کێشی زۆرە لە نێوان یەکێکیان وەزنی بابرێن کەمە؟ لە وەڵامدا دەرێن بەڵێ خواردنەوەی کحول لەو مرۆڤەی کە کێشی زۆرە لەوانەیە کاریگەریەکەی کەمتر بێت لەو مرۆڤەی کە کێشی کەمترە بۆ؟ چونکە ئەوەی کە کێشی زۆرە ڕێژەی خوێنەکەی زیاترە نسبەی کحول واتە خەستی کحولەکەی لە خوێنی کاڵتر دەبێتەوە کەواتە کاریگەریەکەی کەمترە بەڵام ئەوەی کە وەزنەکەی واتە کێشەکەی کەمترە ڕێژەی خوێنەکەی لەوانەیە کەمتر بێت کەواتە هەمان بڕ بخۆنەوە لەوانەیە کاریگەری لەوی زیاتر بێت کەواتە لە وەڵامدا دەرێین پەیوەندێکی پێچەوانە هەیە لە نێوان کێشی لەش و هەروەها خەستی کحول لە خوێندا واتە هەتا کێشی لەش زیاتر بێت کاریگەری کحولەکە کەمترە، کەواتە ئەمە کارلێکێکی پێچەوانەیە، هەتا وەزنەکەی زیاتر بێت خەستی کحولەکە لە خوێنی کەمتر دەبێتەوە، کەواتە کاریگەریەکەی کەم دەبێتەوە لە خوێن، چونکە ئەوانەی کە کێشیان زۆرە ڕێژەی ئەو خوێنەی کە لە لەشیاندا هەیە زۆرە و ئەوانەی کێشیان کەمە ڕێژەی خوێنەکەیان کەمترە، یعنی ئەگەر دوو کەس بن هەمان بڕ کحول بخۆنەوە کاریگەری لەسەر ئەو کەسە هەیە کە لاوازترە واتە کێشی کەمترە، بۆ؟ چونکە ڕێژەی خوێنەکەی کەمترە، بەڵام ئەوەی کە کێشی زیاترە لەوانەیە کاریگەری کحولەکەی لەسەر کەمتر بێت. ئەمە پەیوەندێک بوو دەربارەی خەستی کحول لە نێوان دوو مرۆڤ، یەکیان کێشی زۆر یەکیان کێشی کەم. دێنە سەر تێبینێکمان هەیە کحول هۆکاری نزیکەی خواردنەوەی کحول هۆکاری 50% دەتوانم برێم کاریگەریەکانی ڕووداوەکانی هاتوچۆیە ئەوانەی کە ئۆتۆمبیل لێ دەخورن بەتابەتی ئەوانەی کە ئۆتۆمبیل دەخورن لە کاتی لێخۆڕینی ئۆتۆمبیلدا بە هیچ شێوەیەک نابێت کحول بخۆنەوە چونکە کحول کاریگەری هەیە لەسەر چاڵاکی کۆئەندامی دەمار خاوی دەکاتەوە واتە چی دەکات چاڵاکی کۆئەندامی دەمار کەم دەکاتەوە لەوانەیە نەتوانێت کۆنترۆڵی توان بڵێم. لێخوڕینی ئۆتۆمبیلەکە هەبێت، کەواتە ئەمە بە هیچ شێوەیەک نابێت. کەواتە لێ باسکرا 50% ڕووداوەکانی هاتوچۆ پەیوەندی بە خواردنەوەی کحولەوە هەیە. دێنە سەر بابەتێکی دیکەمان هەیە، مادەیەکی دیکەمان هەیە و دەرمانێکی دیکەمان هەیە کە ئەویش دەبێت هۆی ئاڵۆدەبن، ئەویش سیا توتنە کە دەرمانێکی وریا کەرەوێ. بەڵێ قوتابیانی خۆشەویست، دێنە سەر توتن واتە جگەرە کێشان. لە توتن کە باس لە توتن دەکەین دوو مادەی زۆر گرنگمان هەیە کە لە توتندا هەیە، یەکەمیان نیکۆتینە کە دەبێت هۆی ئاڵۆدەبوون، دووەمینمان قەترانە، قەتران نابێتە هۆی ئاڵۆدەبوون، تەنها زیانێکی هەیە لەسەر ڕێڕەوەکانی کۆئەندامی هەناسە بەڵام نابێتە هۆی ئاڵۆدەبوون. دووبارە دەکەین قوتابیانی خۆشەویست، نیکۆتین دەبێتە هۆی ئاڵۆدەبوون کە مادەیەکە دەرمانێکە لە توتندا هەیە، بەڵام قەتران بە هەمان شێوە مادەیەکە لە توتندا هەیە نابێتە هۆی ئاڵۆدەبوون، تەنها نیکۆتین دەبێتە هۆی ئاڵۆدەبوون. کەواتە نیکۆتین چییە؟ نیکۆتین مادەیەکە، دەرمانێکە دەبێتە هۆی ئاڵۆدەبوون لە توتندا هەیە. دەرێ دوو مادەی زیانبەخشیش تێدایە توتن، یەکەمیان نیکۆتینە، دووەمیان قەترانە. نیکۆتین دەرمانێکە، دەرمانێکی سەرەکیە لە توتندا هەیە، وریاکەرەوەیە. کەواتە نیکۆتین دەرمانێکی سەرەکیە لە توتندا هەیە، وریاکەرەوەیە. وریاکەرەوە مانا چیە؟ یەعنی چاڵاکی کۆئەندامی دەمار بەرز دەکاتەوە. بەڵێ بە پلەیەکی بەرز دەبێتە هۆی ئاڵۆدەبوون، هەر وەکو کۆکاین. قوتابیان چۆن باسمان لە کۆکاین کرد گوتمان زۆر بە خێرایی بە خوێندا بڵاو دەبێتەوە دەبێتەوە ئاڵۆدەبوون، بە هەمان شێوە نیکۆتینیش زۆر بە خێرایی دەبێت هۆی ئاڵۆدەبوون، کەواتە بە پلەیەکی بەرز دەبێت هۆی ئاڵۆدەبوون. لێرە پرسیارێکمان هەیە لە چ کاتێکدا تووتن یاخو لە چ کاتێکدا نیکۆتین؟ ئێمە باسمان کرد گوتمان لە تووتندا دوو مادەی سەرەکی هەن، یەکیان نیکۆتینە یەکیان قەترانە. نیکۆتین دەبێتە هۆی ئاڵۆدەبوون. لێرە پرسیارێک هەیە چۆن نیکۆتین دەگاتە خوێن؟ بە دوو شێوە دەگاتە خوێن. کاتێک کە مرۆڤ تووتنەکە دەجوێت، واتە لە ناو دەمدا دەیجوین، وەکو بنیشت دەیجوین، ڕاستەوخۆ لە کاتی جویندا ئەم مادە نیکۆتینە لە ڕێگەی دەمەوە دەچێتە خوێن، ئەمە حاڵەتێک. یان کاتێ نیکۆتینەکە هەڵدەمژین دووکەڵەکەی، کاتێک کە مرۆڤ جگەرە دەکێشێت دووکەڵەکەی هەڵدەمژێت، ئەوەی تەنیشتە خۆشی هەمان کاریگەرییە، دووکەڵەکەی هەڵدەمژێت دەچێتە سییەکان، لە سییەکان بە تۆڕێک ملوولەی خوێن دەروەدراون، ئەم دووکەڵە نیکۆتینە تێیدایە دەگوازرێتەوە بۆ خوێن، کەواتە بە دوو ڕێگە نیکۆتین دەچێتە خوێن، ئیمما بە جوین یان هەڵمژینی دووکەڵەکەی لە ڕێگەی دەم و سییەکانەوە دەگوازرێتەوە بۆ خوێن، لە خوێنیش بڵاو دەبێتەوە بۆ هەموو بەشەکانی لەش، وەروەها لە ئافرەتیشدا دەگوازرێتەوە بۆ کۆرپەلەکان. تێبینیەکی زۆر زۆر گرینگمان هەیە زۆر جار لە پرسیاردا دێتەوە دەرێ کاریگەری نیکۆتین لە کاریگەری کام لەمانەی خوارەوە دەچێت؟ کاریگەری نیکۆتین لە کاریگەری دەمارە گوێزەرەوەی ئەسیتایل کۆلین دەچێت. ئەسیتایل کۆلین یەکێکە لە دەمارە گوێزەرەکان کە کاریگەری هەیە لەسەر خانەی پاشگەنەکە وریای دەکاتەوە هەروەکو دۆبامین. کەواتە دەمارە گوێزەرەکان کاتی خۆی باسمان کرد بریتین لە دۆبامین و هەروەها ئەسیتایل کۆلین. کەواتە کاریگەری نیکۆتین هەروەکو کاریگەری دەمارە گوێزەرەوەی ئەسیتایل کۆلینە کە ڕۆڵی هەیە لە چاڵاکی ڕۆژانەی لەشدا. بەڵێ ئەمە دەربارەی کاریگەریەکە بوو. کاریگەری نیکۆتین چییە لەسەر لەشی مرۆڤدا؟ لەسەر لەشی مرۆڤدا قوتابیان نیکۆتین سێ کاریگەری زۆر زۆر گرینگی هەیە. یەکەمیان نیکۆتین پەستانی هەوا و پەستانی خوێن عەفوەن پەستانی خوێن و تێکرا لێدانی دڵ بەرز دەکاتەوە. یعنی ئەوانەی کە جگەرەی دەکێشن ئەگەر بێت و سەیر کەریم کاتێک کە هەندێک غار دەدەن تەماشای هەناسەیان سوار دەبێت. بۆ قوتابیان چونکە ئەم نیکۆتینە کاریگەری هەیە لەسەر ڕەقبوونی خوێنبەرەکان، ڕەقبوونی خوێنبەرەکان کەواتە پەستانی خوێن بەرز دەکاتەوە، لێدانی دڵیش بە هەمان شێوە زیاد دەبێت، کەواتە کاریگەری نیکۆتین لەسەر لەشی مرۆڤ یەکەمیان دەبێتە هۆی بەرزبوونەوەی پەستانی خوێن، دووەمیان تێکڕا لێدانی دڵ بەرز دەکاتەوە. خاڵی دووەم زۆر زۆر گرینگە دەرێ پێدانی ئۆکسجین بە شانەکانی لەش و پێدانی خوێن بە دەست و پێیەکان کەم دەکاتەوە. بۆ؟ چونکە لێرە دەورەی دەمەوی واتە سوڕانی خوێن کەم دەبێتەوە، لەو حاڵەتەدا ئۆکسجین کەم دەگوازرێتەوە بۆ خانەکانی لەش، کەواتە پێدانی ئۆکسجین بە شانەکانی لەش و هەروەها پێدانی خوێن بە دەست و پێیەکان کەم دەکاتەوە. سێیەم شت، نیکۆتین ژەهرە بۆ مرۆڤ، بەڵام بڕەکەی چەند قوتابیان؟ کاتێک کە نیکۆتین بڕەکەی دەگاتە 60 ملیگرام دەبێتە چ؟ دەبێتە ژەهر بۆ مرۆڤ، کەواتە کاریگەری لەسەر مرۆڤدا دەبێت، دەبێتە ژەمێکی کوژەر. کەواتە لێرە پرسیارێکمان هەیە، لە چ کاتێکدا نیکۆتین کوژەر دەبێت؟ کاتێک بڕەکەی دەگاتە 60 ملیگرام لە خوێنی مرۆڤ، لەو حاڵتەدا دەبێتە هۆی کوژەر. کەواتە ئەمە هەرسێ کاریگەری نیکۆتینە لەسەر لەشی مرۆڤدا، یەکەمیان تێکرای پەستانی خوێن و لێدانی دڵ بەرز دەکاتەوە و هەروە دووەمیان پێدانی ئۆکسجین بە شانەکانی لەش یاخۆ ئەندامەکان کەم دەکاتەوە، پێدانی خوێنیش بەدەست و پێیەکان کەم دەکاتەوە. خاڵی سێیەم نیکۆتین بڕی 60 ملیگرام لە نیکۆتین وەکو کوژەر دادەدرێت. ئەسیتایل کۆلین تازە باسمان کرد گوتمان مادەیەکی کیمیاییە دەمارە گوێزەرەوەیە کە دەمارە کۆئەندام با بڵێین بەرهەمی دێنێت، هەڵدەستێت بە گواستنەوەی دەمار ڕاگەاندن کە ڕۆڵی زۆڵی هەیە لە چالاکی ڕۆژانەی لەشی مرۆڤدا، کاریگەریەکەشی هەروەکو گوتمان کاریگەری نیکۆتین وەکو کاریگەری ئەسیتایل کۆلین دەچێت. نیکۆتین دەرێن نیکۆتین تاکە مادەی زیان بەخش نییە کە لە توتندا هەیە، بەڵکو مادەیەکی کەش هەیە کە باسمان کرد ئەویش چییە؟ قەترانە. بەڵام قەتران. نابێتە هۆی ئاڵۆدەبوون، ئەم خاڵە زۆر گرنگە، قەتران نابێتە هۆی ئاڵۆدەبوون، بەڵام نیکۆتین دەبێت هۆی ئاڵۆدەبوون. باس لە قەتران دەکەین، tars. زانین قەتران چییە؟ قەتران تێکەڵێکی ئاڵۆزە، کەواتە mix ە، واتە تێکەڵە، تێکەڵێکی ئاڵۆزە لە کیمیکە ماددەکان و وە هەروەها وردکەی دووکەڵ پێک دێت. کەواتە قەتران تێکەڵێکی ئاڵۆزە لە وردکەی دووکەڵ و هەروەها کیمیکە ماددەکان پێک دێت کە لە سووتانی تووتندا پەیدا دەبێت. یەعنی قەتران کەی قەترانەکە دەستمان دەکەوێت؟ لە کاتی تووتنەکە دەسوتێنین، کە تووتنەکە دەسوتێنین ئەو وردکەی دووکەڵە لەگەر ئەو مادە کیمیایەی کە پێکەوە هەن پێیان دەڵێن چ؟ پێیان دەڵێن قەتران. بزانین کاریگەری قەتران چییە لەسەر لەشی مرۆڤدا؟ دوو کاریگەریمان هەیە زۆر زۆر گرنگە قوتابیانی خۆشەویست. یەکەمیان دەرێ قەتران ئەو کوڵکانە دادەپۆشێت. چ دادەپۆشێت ئەو کوڵکانە؟ ئەمە هەموومان زانین ڕێڕەوەکانی بۆڕی هەناسە، ڕێڕەوەکانی بۆڕی هەناسە هەمووی بە کوڵک داپۆشراون. کاتی خۆی باسمان کردی ئەگەر بیرمان بێت قەتران قوتابیانی خۆشەویست ئەمە بۆ نمە بۆڕی هەوایە ئەمە ڕێڕەوەکانی بۆڕی هەناسەیە لە ڕێڕەوەکانی بۆڕی هەناسە سەیر دەکەین هەمووی چ هەیە هەمووی کوڵکمان هەیە کوڵکەکان کوڵکە ترپنەکان بەڵێ ئەمە هەمووی چییە ئەمە هەمووی کوڵکی ترپنە ئەم قەترانە ئەم قەترانە بۆ نمونە ئەم قەترانە چ دەکات ئەم کوڵکانە هەمووی دادەپۆشێت ئەم کوڵکانە هەمووی دادەپۆشێت. کەواتە کاری کوڵکەکان چ دەکات؟ ئیفلیج دەکات. وتمان فرمانی کوڵکەکان چییە؟ پاڵپێوەنانی هۆکارەکانی نەخۆشی و تۆز و خۆڵە بە ئاراستەی دەرەوە بۆ گەروو بۆی بچێتە دەرەوە. بەڵام کاتێک کە ئەم قەترانە وەردەگرین کاریگەری ئەم کوڵکانە ئیفلیج دەکات. کەواتە ئەم کوڵکانە توانای فرمانەکەیان نامینێت، دەرکردنی هۆکارەکانی نەخۆشی، دەرکردنی تۆز و خۆڵ بۆ دەرەوە نامینێت. کەواتە لەو حاڵەتەدا مرۆڤەکە دەتوانین برێم کاریگەری زیانبەخشی لەسەر کۆئەندامی هەناسە دەردەکەوێت. کەواتە قەتران ئەو کوڵکانە دادەپۆشێت کە ناوپۆشی ڕێڕەوەکانی بۆڕی هەناسە دەکەن و هەروەها دەنکۆڵەکانی گوتمان دەردەکەنە دەرەوە. کەواتە دەنکۆڵە هەڵواسراوەکانی ناوی دەردەکەنە دەرەوە. کێ ئەم دەردەکاتەوە؟ کوڵکەکان. کەواتە ئیفلیجبوونی کوڵکەکان دەبێتە هۆی دەرنەکردنی هۆکارەکانی نەخۆشی و بابلێن تۆز خۆڵ بۆ دەرەوە، بەمەش زیانی لەسەر کۆئەندامی هەناسە دەبێت. هەروەها قەتران کاریگەری دووەم، ئەمە کاریگەری یەکەم بوو. کاریگەری دووەمی قەترانی چیە؟ دەبێتە هۆی چ؟ ورژاندن، جۆرێک لە هەستیاری حەساسیەت دروست دەکات لە کوێ؟ لە لوت، وەروەها قوڕگ، وەروەها بۆڕی هەوا، وەروەها بۆڕسکانی هەوا، کەواتە دەبێتە هۆی جۆرێک لە هەستیاری لە چێ؟ لە لوت، وەروەها قوڕگ، بۆڕی هەوا و زائیدەن بۆڕسکانی هەوا تووشی جۆرێک لە هەستیاری دەبێت. وەروەها دەبێتە هۆی ئازار لە قوڕگ، وەروەها کۆخەش یاخو کۆکەش پەیدا دەبێت. کەواتە ئەمە کاریگەریەکانی قەترانە. دووبارە دەکەینەوە کەواتە قەتران دوو کاریگەری زۆر زۆر گرنگی هەیە. یەکەمیان ئەو کوڵکانە دادەپۆشێت کە ناوپۆشی ڕێڕەوەکانی بۆڕی هەناسەیان داوە کە پێیان دەڵێن کولکە ترپنەکان، دایان دەپۆشێت و هەر ئیفلیجیان دەکات. کە ئەم کوڵکانە فرمانیان چیە؟ دەرکردنی دەنکۆڵە هەڵواسراوەکانی ناو هەوایە بۆ دەرەوە. کە ئەم کوڵکانە ئیفلیج بوون کەواتە ئەم دەنکۆڵانە دەچێتە ناو سییەکان لەوانەیە زیانی هەبێت. وە هەروەها قەتران گوتمان دەبێت هۆی ورژاندنی لووت و هەروەها دەم و هەروەها بۆڕی هەوا و بۆڕسکانی هەوا و هەروەها ئازاریش لە ناوچەی قوڕگ و هەروەها دەبێت هۆی کۆخە و ئەمە کاریگەریەکانی قەترانە. دێینە سەر کاریگەریەکانی جگەرە بە شێوەیەکی گشتی قوتابیان. بەکارهێنانی بەرهەمەکانی توتن بەکارهێنانی بەرهەمەکانی توتن بۆ ماوەیەکی درێژ چ کاریگەریەکی هەیە؟ خاڵی یەکەم کە باس دەکەین دەرێ چ کاریگەرێکی هەیە؟ دەرێ نزیکەی 25% ی بارەکانی نۆرەدڵی ذبحەی سەدری لە مرۆڤدا پەیوەندی بە چ هەیە؟ بە کێشانی جگەرە هەیە. بۆ؟ چونکە جگەرە کێشان دەبێت هۆی چی قوتابیان؟ دەبێت هۆی ڕەقبوونی خوێنبەرەکان کە کاتی خۆی باسمان کرد، ڕەقبوونی خوێنبەرەکانی coronary کەواتە تەسەڵوب دەکات. نزیکەی 25% ی بارەکانی نۆرەدڵێ پەیوەندی بە جگەرە کێشان هەیە یان بەکارهێنانی توتن هەیە. دووەم، جگەرە کێشان دەبێتە هۆی نەخۆشیەکانی شێرپەنجە. یانی مرۆڤ کە زۆر زۆر جگەرەی کێشا لە کۆتایدا ئەگەری هەیە تووشی شێرپەنجە بێت بەتایبەتی شێرپەنجەی سییەکان کە باوترین جۆرەکانی شێرپەنجەیە قوتابیان ئەم خاڵە زۆر زۆر گرنگە هەرۆستەیەک لەسەر دەکەین ئەگەر لە پرسیاردا هاتەوە باوترین جۆرەکانی شێرپەنجە شێرپەنجەی سییەکانە کە هۆکاری سەرەکی جگەرە کێشانە. هۆکاری سەرەکی شێرپەنجەی سییەکان جگەرە کێشانە. زۆر کەسمان هەیە لەوانەیە جگەرەش نەکێشێت تووشی شێرپەنجەی سییەکان بێت، ئەمە هۆکاری لاوە دیکەی هەیە، بەڵام بە شێوەیەکی گشتی باوترین جۆرەکانی شێرپەنجە شێرپەنجەی سییەکانە و زۆر جار هەیە بەهۆی جگەرە کێشانەوەش دەبێت. خاڵی سێیەم، زۆربەی جگەرە کێشان بە هەوکردنی بۆرچکانی هەوا، یانی ئەو کەسانەی کە جگەرەی کێشە جگەرە زۆر دەکێشن بۆ ماوەیەکی درێژ تووشی ئیلتیهابی قەسەبات دەبن، واتە ئیلتیهابی چ دەبن؟ واتە هەوکردنی بۆرچکانی هەوا و یاخۆ هەڵاوسانی سییەکان. هەڵاوسانی سیەکانیش دەبن. ئەو کەسانەی ئەو کەسانەی تووشی ئەو کەسانەی تووتن دەجوون و پشت بە هەڵمژینی هاڕاوەکەی دەبەستن بە ڕێژەیەکی زیاتر تووشی بارەکانی شێرپەنجە دەبن کەواتە شێرپەنجەی پووک، شێرپەنجەی دەم و هەروەها لەوانەیە دەتوانین بێم زیانی لاوەکیشی هەبێت. دێینە سەر هەڵاوسانی سیەکان کە لێرە باسمان کرد. گوتمان جگەرەکێشان دەبێتە هۆی شێرپەنجەی سییەکان، ئەوەمان باس کرد کە زۆرترین باوە شێوە باوەکانی شێرپەنجەیە. وەروە زۆربەی جگەرەکێشان زۆر جگەرەکێشان دەبێتە هۆی هەوکردنی سییەکان، وەروە دەبێتە هۆی هەڵاوسانی سییەکان. ئەم خاڵە زۆر زۆر گرنگە قوتابیان. هەڵاوسانی سییەکان چییە؟ بزانین هەڵاوسانی سییەکان هەڵاوسانی سییەکان چییە؟ ئێمە هەموومان دەزانین لەناو سییەکاندا ژمارەیەکی زۆر ژووری هەوایی هەیە. لە کۆتایی بۆرسکانی هەوا ئەو ژوورە هەواییانە دەکە پێیان دەڵێن سیکڵدانۆچکە هەوایەکان. ئەم سیکڵدانۆچکانە هەوایانە تایبەتمەندیان جیڕن، تەنکن، دیواریان تەنکە و هەروەها جیڕن. کاتێک کە هەوا دەچێتە ناویان ئەم سیکڵدانۆچکانە توانای کشانیان هەیە. بە زۆرێک ملوولەی خوێنیش دەوردراون. لە ئەنجامی زۆرکێشانی جگەرە ئەم سیکڵدانۆچکە هەوایانە ئەم جیڕیان نامینێت. کاتێک کە هەوا دەچێتە ژوورەوە توانای کشانیان نامینێت. کە توانای کشانیان نەما ئەگەری تەقینی ئەم سیکڵدانۆچکانە زیاتر دەبێت. ئەمە پێی دەرێن نەخۆشی هەڵاوسانی سیەکان. کەواتە هەڵاوسانی سیەکان چیە؟ نەخۆشیەکی سیەکانە کە تێیدا سیکڵدانۆچکانی هەوا جیڕیان نامینێت، نیمچە ڕەق دەبن. کاتێک کە هەوا دەچێتە ژوورەوە دوای پڕبوونیان بە هەوا تووشی چ دەبن؟ تووشی تەقینی سیکڵدانۆچکان دەبن. تەقینی سیکڵدانۆچکانیش ئەوەش زیان بە مرۆڤ دەگەێنێت. لە ئەنجامی بەکارهێنانی توتن بۆ ماوەیەکی درێژ پەیدا دەبێت لە مرۆڤدا. کەواتە ئەمە دەربارەی هەڵاوسانی سیەکانە. دێینە سەر زیانی جگەرەکێشان لەسەر چیە؟ لەسەر ئافرەتی دووگیان. گوتمان بە شێوەیەکی گشتی ئافرەت کە دووگیان دەبێت کاریگەری جگەرەکێشان لەسەر ئافرەتەکە هەیە و هەروەها لەسەر کۆرپەلەکەش هەیە، چونکە ڕاستەخۆ ئەم دووکەڵە یاخود با بڵێین ئەم مادانە لە ڕێگەی وێڵاشەوە ناوکە پەتکەوە دەگوازرێتەوە بۆ کۆرپەلەکە. یەکەم کاریگەری ئافرەتی دووگیانی جگەرەکێش. زیانی جگەرەکێشان چیە لەسەر ئافرەتی دووگیان بە شێوەیەکی گشتی؟ ئافرەتی دووگیان جگەرەکێش بە ڕێژەی دوو ئەوەندە بەرامبەر بە دایکانی جگەرەکێش تووشی لەبارچوون دەبنەوە. یانی ئەگەر ئێستو بەراورد بکەن لە نێوان دوو ئافرەت هەردووکیان دووگیانن یەکیان جگەرە دەکێشێت یەکیان جگەرە ناکێشێت کەواتە ئەوەی کە جگەرە دەکێشێت زیاتر دووچاری لەبارچوونی منداڵەکەی دەبێتەوە وەک لەوەی کە جگەرە ناکێشێت. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەمیان کێشی منداڵەکانیان. یەعنی کێشی منداڵەکانیان حەتا کاریگەری هەیە ئەوەی کە جگەرەی دەکێشێت کێشی منداڵەکەی زۆر زۆر کەمترە لە کێشی منداڵێکی ئاسایی کە جگەرە ناکێشێت دایکەکەی. خاڵی سێیەم، هەروەها لەوانەیە مردنی منداڵەکان لە مانگە زووەکانی سەرەتای ژیانیاندا بە ڕێژەی دوو ئەوەندە زیاتر بێت یەعنی ئەو ئافرەتانەی گەر جگەرە دەکێشن ئەگەری منداڵەکانیان زۆر زۆر زیاترە لە مردن یەعنی تووشی مردن زیاتر دەبن بە بە بەراورد بەو دایکانەی کە جگەرە ناکێشن کەواتە بە ڕێژەی دوو ئەوەندە زیاتر دەبێت لەوانەی تردا کە جگەرە ناکێشن. پرسیارێکمان دێرێ بۆچی کۆکاین کۆکاین دەرمانێکی وریاکەرەوەیە و هەروەها کحول بە دەرمانێکی وەستێنەر دادرێت ئەمە پەیوەندی بە جگەرەکێشان نییە ئەمە بابەتێکی دیکەیە. گوتمان کۆکاین دەرمانێکی وریاکەرەوەیە بۆ چونکە تێکڕای چاڵاکی کۆئەندامی دەمار بەرز دەکاتەوە بەڵام کحول دەرمانێکی وریاکەرەوە نییە بەڵکو دەرمانێکی وەستێنەرە چالاکی کۆئەندامی دەمار چ دەکات؟ کەم دەکاتەوە. بەڵێ قوتابیانی خۆشەویست ئەمە دەربارەی کاریگەریەکانی توتن بوو کە باسمان کرد و هەروەها باسیشمان لە کحول کرد. بەڵێ قوتابیان لێردا هاتینە وانەی ئەمڕۆ و تا وانەیەکی تر بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ.